چەمی چەقانە لە سەیدسادق. ئاوەڕۆ و زێرابی ژمارەیەک گەڕەک بەناو بەشێک لە ماڵەکانی قەزاکەدا دەڕوات. بۆنێکی ناخۆش و تەواو بێزارکەری بە ماڵەکانی نزیک چەمەکە بڵاو کردووەتەوە و هاوڵاتیانی تەواو هەراسان و نیگەران کردووە. دوسێ کەڕە چوون بۆ شارەوانی. ئەنجار ئەم گەڕەکەیش بەخوا بێ ساحەبە، ساحەبی نییە ڕاستی هیچ کامەیە ساحەبی ئابد لەو خوارەوە ئەبوا چارەیەکیان بۆ بکردینایە هەتا ئەو کنێ ئەو سەرەوە ئیتر ژیانمان نییە بۆن و زەلکاویش بەخوا ڕژ وایە هەتا ئێوارێ نایەمە دەرۆ ئەوە ئیسە نەخۆشم لە تاوانێ تاقەتم نەگرت هاتمە دەرۆ. ئەرێ بەخوا. کورە بەخوا مناڵەکانم نەخۆش هەر پێنج چواریان. هیچ مەرجێکی تەندروستی تیا نیە بۆن کوشتینی بەخوا چوار مناڵمەیە هەر چوارەکەیان نەخۆشن ئەیتر یەعنی پرۆژەی بۆ دەرچێت زۆر چاکە ئیسفادەی لێ ئەکرێ بەس بە قورعان بە قورعان ئیسفادەی لێ ناکری. ئەگەر ئاوا بێ بۆن و بەرام نا کەس ناوێت سا من ئەم خانۆ ئەموو جارێ ئەڵێم بۆ فرۆشتن کەس نایسێنێ بۆنەی بۆن و بەرامەکە ئەوەتە بەخوان بەیانە پاکیان کردێتەوە ئەوەتە کردیانە بەژێر خۆڵ. لەگەڵ ئاوەڕۆی ماڵان پاشماوەی کوشتارگەی قەزاکەش دەکرێتە ئەم چەمەوە. لە ساڵی 2012 وە ئەو چەمە بووەتە سەرچاوەی بڵاوبوونەوەی دەیان جۆر نەخۆشی و مەترسی لەسەر ژیانی هاوڵاتیانی گەڕەکەکە دروستکردووە، بەشێوەیەک کەسێک بەنزیک چەمەکەش تێپەڕێت لە بۆنی ناخۆش و زبڵ و پاشماوەی ئاژەڵ تەواو بێزار دەبێت. بەڕاستی بتەوێ نەتەوێ چارەسەرکردنی ئەمە زۆر زۆر زەرورە. شارەوانی کاتی خۆی مەسەلەن ئەم دروست کرا، یعنی تا نیوەی ڕێگە چیمەتۆ کراوە بکراوە سنۆقی خۆی زەرور بکە تاوەکو خەر تەپەڕ بڕۆشتایە، چونکە تەپەڕەش ئێستا لە سنووری سی سایەقایە، ئەبوایە تا بڕۆشتایە بۆی لەم قەرەباڵغی شار دەرچوایە. اینجا ئێستا بتەوێنێتەوە ینی ئەم مەتیقەیە مەیتیان بۆ بە سەرچاوەیەکی نەخۆشی بۆ خەڵکی ئەم ناوچەیە. هەم مێش و مەگەزێکی زۆر لە کۆی خۆی کۆکاتەوە، هەم سەگی بەڕای زۆر لە خۆی کۆکاتەوە، هەم بۆگەن و اینجا بۆ بە زبڵخانەیش دوو ڕۆژ سیارەی شارەوانی شار نەگەڕێ، هەموو خەڵکی سێ سایەق زبڵەکە لێرە ڕێژێ. پەیام بەدواداچوونی زیاتری بۆ کێشە و گرفتی چەمی چەقان کرد، کە هاوڵاتیانی هەراسان کردووە و بۆتە سەرچاوەی بڵاوبوونەوەی نەخۆشی، بەپێی زانیارییەکان شارەوانی قەزاکە دەرخستەی بۆ کردووە تا ئاوەڕۆی سندوقی بۆ جێبەجێ بکرێت و زیاتر لە 6 ملیار دینار بۆ چاککردنی پرۆژەکە پێویستە، بەڵام بەهۆی قەیرانی داراییەوە تا ئێستا جێبەجێ نەکراوە. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، قەزای سەیسادق.